غەیلان بوو، غەیلانی دیمەشقی، ئەو لە سووریا دانیشت، بڵێین سووریای ئێستا لە دیمەشق. لە سەردەمی عومەری کوڕی عەبدولعەزیزە، عومەری کوڕی عەبدولعەزیز بانگی کرد، وتی غەیلان کۆمەڵێ قسە ئەکەی پێم گەشتووەتەوە لەبارەی قەدەرەوە، بۆ ئەیکەی؟ وتی هیچم نەوتووە، ترسا. عومەری کوڕی عەبدولعەزیز فەرمووی ئەمانت ئەدەمێ، هیچێ لێ ناکرێ، لە گوڵ کاڵترت پێ ناوترێ، بەس پێم بڵێ ئەو قسانە بۆ ئەکەی؟ وتی وەڵاهی من کردوومە و قەناعەتم بە قەدەر نییە و ئەم بابەتانە. ئەوە بوو عەبدولمەلیکی کوڕی عومەری کوڕی عەبدولعەزیز پێی فەرموو سوڕەی یاسینم بۆ بخوێنەرەوە. فەرمی خوێندیەوە، یاسین والقرآن الحکیم انک من المرسلین علی صراط مستقیم، تا ئەو جێگای کە ئەفەرمێ سواء علیهم انذرتهم لم تنذرهم لا یؤمنون، تا ئەو جێگا کە گەشتە ئەوێ ئیتر بۆی دەرکەوت کە ئەوانەی ئیمان ناهێنن بە تەقدیری اللە ئیمان ناهێنن و ئەوانەشی ئیمان ئەهێنن هەر بە تەقدیری اللە ئیمان ئەهێنن. ئیتر لەوێیا وتی ئەی ئەمیر بە عومەری کوڕی عەبدولعەزیز ئەڵێی ئێستە ئەو ئایەتانە ئەبیستم و ئەیبینم تەواو قەناعەتم هێنا ئیتر تەوبە ئەکەم. ئەوە بوو عومەری کوڕی عەبدولعەزیز ئازادی کرد تا ئەو مابوو یەک قسەی نەکرد. لەسەر قەدەر. کاتێ عومەری کوڕی عەبدولعەزیز وەفاتی کرد، لە سەردەمی هیشامی کوڕی عەبدولمەلیکا بانگی کردەوە لەسەر ئەوەی دیسان دەستی کردبووە بە قەدەریەتی، چونکە عومەری کوڕی عەبدولعەزیز نەمابوو، خەلیفەی دوا ئەویش هەقی نەبوو، کەمتەرخەم بوو، بەڵام لە سەردەمی هیشاما هیشام بانگی کردەوە وتی وەرە بزانم ئەمە دیسان بۆچی ئەم قسانە ئەکەی؟ وتی قسەم نەکردووە، وتی ئەمان تەیەمێ. مەترسە هیچێ لێ ناکەم یەعنی وابزانی یەکسەر لە گەردنەیەم لەسەر قسەکان شتی وا ناکەین عالمێک بانگەکەم مناقەشەی لەگەڵ کە وتی باشە بانگی کە وتی ئەگەر لێو بردەوە چی غەیلان وتی ئەگەر لێم بردەوە لە مناقەشەکەیە ئەگەر من زاڵ بووم بەسەریا و بەڵکانی من بەقوت بوو ئەوە بێ هەمووتان باوەڕم پێ بێن فەرمووی ئەگەر دۆڕای چی وتی بمکوژن لە خاجیشم بن. ئەوە بوو ئیمامی ئەوزاعیان بانگ کرد بۆ لای. ئیمامی ئەوزاعی چوار پرسیاری لێ کرد لەسەر قەدەر، هیچیانی بۆ جواب نەدرایەوە. یەکێ لەو پرسیارانە فەرمووی چی ئەڵێی لەبارەی شتێکەوە کە اللە جل جلالە قەدەغەی کردووە و ڕێشی داوە ببێ، و لەبارەی شتێکی ترەوە اللە جل جلالە ئەمری پێ کردووە و نەشی هێشتووە ببێ. باشە ئەمە دوو پرسیاریانە یەکەمیان وتی نازانم دووەمیش وتی نازانم سێم و چوارەمیش دوو پرسیاری کە وتی نازانم بەس ئەم دوانە مەبەستی چییە؟ یعنی ئیمامی ئەوزاعی مەبەستی ئەوەیە ئەڵڵا جل جلالە قەدەغەی کرد لە ئادەم لە درەختەکە بخوا وایە دەیهێشتیشی لێی بخوا وایە ئێستا لە ویستی با بڵێین شەرعی اللە جل جلالە قەدەغەی نەکردبوو لە ئادەم لەو شەجەرەیە بخوا بە بەڵام لە ویستە کەونیەکەیە نەیهێشتبووە بۆ ئادەم خۆی بەشێکی بە کە ویستەکەی ئادەمیش هەر بە ویستی خوایە هێشتوێتیەوە لە دەرەوەی ویستی خوا نییە ئێوە بۆ ئادەم لێی خوارد. ویستی دووەمیش فەرمووی اللە جل جلالە فەرمانی کرد خۆشی نەیویست فەرمانەکەی جێبەجێ کرێ فەرمانی کرد بە مەلایکان و ئیبلیس هەموویان سوژدە بەرن ئێ ویستیشی وا بوو کە ئیبلیس سوژدە نەبا ئێ نەشی برد باشە ئەلەویا ئەو دەمکوتە بێ و ئیمامی ئەوزاعی ئەڵێ بە هیشامی کوڕی عەبدولمەلیک ئەڵێ دەی تر ئەوە وەعدەکەی خۆی بەسەرا تەتبیق کە ئیتر ڕێگەی بەن لە گەردنی یێن و لە خاجێ دەن. ئە بەو شێوە فیتنەی قەدەریە کوژێتەوە ئێستا تا ڕاددەیەک نەماوە. ئەو کاتە ئەمیرەکان ئیمامەکان ئاوا تەعامولیان ئەکرد لەگەڵ کوفرێک کە ئەهاتە وڵاتەوە یەکسەر سەرەکەیان ئەهێنا عالمێکیان بۆ هێنا دەمکوتی ئەکرد ئینجا ئەشیان کوشت و ئیتر بڵاو نەبێتەوە. وەکو ئێستا نەبوو بە ناوی ئازادی بیروڕا هەرچی کافر و موشریک ئەیهێنن بۆ خۆی بە ئارەزوی خۆی لە هەرچی کەناڵ و جێگاکانە کوفرەکا و شیرک بڵاو ئەکاتەوە. ئەوسا ئیسلام کە عیزەتی تیا بوو، کە موسڵمانان عیزەتیان تیا بوو، کە ئیسلام لەسەر حوکم بوو، ئا بەو شێوە وڵات پارێزراو بوو لە کوفر و لە گومڕاکردنی خەڵک. بەڵام ئەمڕۆ جاری وا هەیە کەناڵێک لە شەو ڕۆژێکا سەت کوفرەکا بە مێشکی گەنج و مناڵ و پیر و ژن و پیاومانە. کەسیش نییە بڵێ ئەرێ ئەمە چییە؟ ئەرێ ئەمە بۆ وا ئەکەن؟ ئەمە بۆ وا ئەڵێن؟ یەعنی وای لێ هاتووە ژیانێکی حەرام بۆ تۆ ئاسایی بێ، یەعنی ئەو ژیانە حەرامە بەهۆی چییەوە؟ بەهۆی ئەوەی تۆ 2000 هەڵقەت لەسەری دیوە، ئەو تێکەڵاوی و هاتن و بردنە و دەستی ئەم بگرە و دەستی ئەو بەرە و بڕۆ و وەرە و بیبە و بیفڕێنە و چی بکە و خیانەت کە و ئەمانە، ئیتر ئەمە ئەمەنە تۆ ڕۆژانە حەڵقە ئەبینی لەسەری، حەڵقە ئەبینی لەسەری، حەڵقە ئەبینی لەسەری، جاری وایە 2000 هەڵقەیە هەڵقەکە تۆ 4 ساڵ دانیشی بە دیاریەوە، ئیتر وەکو شتێ بڵێی ڕاهاتووی لەگەڵی. ئیتر ئەم حەرامانە هەمووی ئیعتیادی حەڵاڵ کردووە لای خۆ. ئیتر هەمووشی ئەنجامەی، کەسیش نییە بۆ کەناڵە بڵێ ئەرێ کاکە تۆ بۆ واکەی؟ یانی تۆ لە بەرژەوەندی کێ حەز ئەکەی ژنی خەڵک خیانەت لە مێردەکەی کا، تۆ بە هەڵقە بۆی لێ ئەدەیت و پلانەکانیشی فێرەکەی. لە بەرژەوەندی کێ حەزەکەی پیاوی خەڵک خیانەت لە ژنەکەی کا، تۆ بە هەڵقە بۆی لێیت و پلانەکانیشیان فێرەکەی. لە بەرژەوەندی کوێ خەڵک فێرەکەی بڕوا چۆن نێرگەلە بخوا، بچێتە گازینۆ، بچێتە مەلها و بچێتە باڕ و بێتە دیسکۆ، ئەمانە یانی لە بەرژەوەندی کێ ئەمانە ئەکەی؟ بۆ فێریان ئەکەی؟ بۆچی تۆ ئەم تەوجیهەیانەی بەم هەڵقانە؟ هیچ کەس نییە ئەم قسانە بکا و موحاسەبەیەک هەبێ، بۆیە کۆمەڵگاکە وای لێ هاتووە، یەعنی هەر ڕۆژە شتێکی سەیرە بیستی. ڕووی یاوە فەیسبووک بکەنەوە شتێکی سەیری تیا نەبێ؟ ڕووەدا یەکێ لە تۆڕە کۆمەڵایەتیەکان بکەنەوە شتێکی سەیری تیا نەبێ؟ ئەمە خۆتان، ئێمە ڕۆژانە هەزاران کێشەیە بۆ لامان، یانی ڕۆژی وایە شتی وا بیستین شۆکە بین، یانی نازانین چی بڵێین بە کابرا. جا بۆیە بەڕاستی ئەوسا خەلیفەکان ئاوا بوون، سەری کوفریان لا برد و ئیتر کوفر نەئەما لە ناو وڵاتە، بۆیە ئێستەش ئەم فیرقانە نەماون. ئیگنا بەخوا بەڕاستی ئەمانە بمانایە و کتێبەکانیان بمایە و ڕەئسەکانیان بمایە، ئێستا زۆرێ لە خەڵکی بوو بە قەدەری و گومڕا بوو دوایان کەوتبوو، زۆرێکی تر بوو بە جەبری. ئەوەتانێ مورجیئە تۆزێ ها با بڵێن خۆ ئەڵێ سەرەداویان ماوە، کەچی هێشتا خەڵک کردی بە ڕێچکە و زینووی کردەوە و خەڵکی دوا خست و کردی بە دین لە خەڵک و پەیڕەوە کرێ ئیرجا، دینی ئیرجا. ئیتر ئەگەر ئەمانەش بمانایەتەوە هەر وا ئەبوو.